بابەتێکی زۆر گرنگە کە ئەویش دڵنیاییە لە quality و ئاوەی کە بەکاری ئەهێنین لەناو ماڵەکانمانا یاخو ئاوانەی کە ئێستا لە ڕێگەی کۆمپانیا تایبەتەکانەوە بەرهەم ئەهێنرێت و لەناو بازاڕ و مارکێتەکانا دەفرۆشرێت و ئێمەش وەکو هاوڵاتیان دەیکڕین، بەڵام ئەوەی کە گرنگە کە دڵنیاییە کە ئایا ئەم ئاوە تا چەند ئاوێکی پاک و تەندروستە. بۆ ئەم بابەتە گفتوگۆ لەسەر ئەم بابەتە ئەکەین بە میوانداری زۆر بەڕێز کاک کەیوان خەلیل وەکو سەرۆکی لیژنەی کارگە و کۆگاکانی ئاو لە قایمقامیەتی سلێمانی کە بەڕێزیان ئێستا لە ستۆدیۆ لای ئێمە میوانە. کاک کەیوان بەخێر بێیت و بەیانی باش. بەیانی باش بێ کاک کەیوان بەخێر هاتی. دەستتان خۆش بێ. من سەرەتا پێم خۆشە دەستخۆشیەکی باشتان لێ بکەم بەتایبەتی ئەم مانگی ڕەمەزانە توانیتان کۆنتڕۆڵێکی باشی بازاڕ و کارگە و شوێنەکان بگرن بۆ ئەوەی کە بە شێوەیەکی باش هاوڵاتیان کەمترین گرفتیان بۆ دروست بێت. دەستتان خۆش بێت سوپاس بۆ تۆ و تەواوی هاوڕێکانی کەشتان. کاک هەیوان باسی ئاوەکەین کە سەرچاوەیەکی گرنگی ژیانمانە و بەبێ ئاو ناتوانین بژین و ئەو ئاوەی کە ئێمە هەمانە ڕۆژانە یەتە ناو ماڵەکانمانەوە یاخو ئەو ئاوەی لە کارگەکان و لە ناو بازاڕەکانا ئەفرۆشرێ ئێمە لە ڕێگەی ئێوەی ترەبێ دڵنیا بین تا چەند دڵنیاین کە ئاوێکی تەندروستە؟ بەڵێ. بە گشتی ئەو ئاوانەی کە هەمانە ئێستا ئێمە دوو سەرچاوەمان هەیە سەرچاوەی دوکان و دەربەنیخانە. ئەم ئاوانە ئاوێکی شیرینن. بەڕاستی ئاوێکی تایبەتە گەر ئێمە حسابی بۆ بکەین ئاوەکانمان filtration ی بۆ ئەکرێت ئەوانەی کە لە دوکان و تا بۆتر واتە ئەوانەی کە یەتە ناو ماڵەکانەوە ئەوانە filtration ی بۆ ئەکرێت و بە ڕێژەیەکی باش کلۆری ئەگەر تێ بکرێت بە ڕێژەیەکی گونجاو ئیتر ئەویش ئەکەوێتە سەر quality کلۆرەکە چونکە کێشەیەکی وامان پێ دروست بوو پێشتر کلۆرەکە ئەگەر بە شێوەیەکی چالاک ئیش بکات و بە ڕێژەیەکی پێویست کە دیاری کراوە تێی بکرێت هیچ کێشەیەکی نییە و زۆر باشتریشە ئەتوانم بڵێم لەو ئاوی بیرەی کە لە کارگەکانە بەرهەم دێت و ئەچێتە ناو دەبەی پلاستیکەکەوە چونکە کێشەمان زۆر لەگەڵ پلاستیکەکە هەیە ئێمە. زۆر باشە دەستت خۆش بێ. لە ئێستایا کورتە ڤیدیۆیەکمان هەیە لەسەر بەکارهێنانی ئاو quality ئاو ئەم بابەتانەیە ئێستا ئامادەیە پێکەوە بینەری ئەو کورتە ڤیدیۆیە بین و دواتر درێژە بە گفتوگۆکەمانەین. بەڵێ وەکو بینەری ڤیددیوکە بین لەو پارچە ڤیددیوەیە زیاتر جەخت لەسەر ئەوە کرایەوە کە ئاو بە فیڕۆنین ئاو سامانێکی گرنگی وڵاتە ڕەنگە زۆر کات بەبێ ئەوەی کە ئێمە درکی پێ بکەین ڕەنگە خۆمان زەرەرمان بە ژینگە و بە وڵاتەکەمان گەیاندبێ. کەواتە کاک هیوان، من ئەمەوێ لێرەوە کەمێ قسە لەسەر ئەوانە بکەین، ئێمەی هاوڵاتی چۆن دڵنیا بین لەو ئاوەی کە بەکاری ئەهێنین؟ بۆ نموونە ڕەنگە زۆر کات ئێمە بیر لەوە بکەینەوە بڵێین ئەو ئاوەی کە یەتەوە کە بە ئاوی ڕەئیسی هەموومان ناوێنین، ئەڵێن ئەو ئاوە ڕەنگە پاک نەبێت، بۆ نموونە پەنا بەرینە بەر ئەو ئاوانەی کە کۆمپانیا و کارگەکان بەرهەمی ئەهێنن. چ ئاوێک تەندروستترین ئاوە کە ئێمە ڕۆژانە بەکاری بێنین؟ ئەو ئاوانەی کە لە بەلوعەکانەوەیە بە ڕەئی من زۆر باشترە چونکە بە پێی ئەو ئامارەی کە لە چاودێری تەندروستی بۆ پشکنینی بۆ کراوە تا ئێستا ئاوێکی safe ە زۆر باشیشە چونکە ئاوەکانمان سەرچاوەکەی پاکە ئاوی باراناوە ئاوەکانمان شیرینە TDS ی باشە ڕێژەیەکی زۆر باشی تیایە کە جسم پێویستی پێیەتی بەڵام بەراورد لەگەڵ ئاوی دەبەکان ئەوانە ئاوی زیاتر بیری ئیرتیوازین. باش. ئەکرێنە ناو دەبەکانەوە کە ئەو دەبانە polyethylene tetraphthalate ە ئەو جۆرەی کە بەکاریەت. ئنجا ئێمە لە ئێستا حالیەن لە لە پشکنینی ئەو دەبانەیان بزانین ئایا پۆلی ئیسیلینەکان پۆلی ئیسلینەکان pure ە یان نا. ئێمە ئێستا حالیەن لەو کێشەیەین، ئینجا کێشەی زیاتر ئەمبارکردن و دانان و گواستنەوە و ئەوانەشمان زۆر زۆرە بەپێی مواسەفات کە ساڵی 1986 لە مواسفاتی عێراقیە دیاری کراوە، بەڵام زۆرێک لە فرۆشگاکان و خاوەن کارگەکان و کۆگاکان پابەند نابن پێوەین. بەڕاستی ئێمە ماوەی دوو ساڵە ئاگاداریان ئەکەینەوە بە غەرامە چ بە چ بە غەرامە چ بە ئاگاداری چ بە هۆشیاری. بەڵام پابەند نابن، لەبەرئەوە بەڕێز قایمقامی سلێمانی ئێستا بڕیاری داوە هەچ دوکانێک پابەند نەبێ، هەچ کۆگایەک، هەچ کارگەیەک پابەند نەبێ، بەڕاستی ناچارین یەکسەر ڕاستەوخۆ دایبخەین. باش کاک هیوان باست لەوە کرد وتت ئێمە زیاتر کێشەمان لەگەڵ دەبە پلاستیکەکەیە، ئەی ئەو ئاوانەی کە لەنێو شووشەیا هەیە، بێگومان ئەزانین کۆمپانیاکانی تریش ڕەنگە لە شووشەیا ئاو بەرهەم بێنن، ئەو ئاوانە باشترە کە لە شوشەیان هەر دیسان ئاوی بەلوعە. ئەبێ بە پێی داتا قسە بکەین چونکە ئاوەکان ی کارگەکان کە ئەگرێتە ناو شوشەکانەوە یاخو ئەکەیتە ناو دەبەکانەوە هەموویان ئاوێ بیری ئیرتیوازیە فلتەرەی شنەکرێت ئەبێ پشکنینی بۆ بکرێ ئنجا دڵنیا بیتەوە لێی ئاوی شوشەمان هەبووە کە لە شوێنێکی زۆر زۆر باشەوە هاتووە بەکتریای تیا بووە. ڕاستە. لەبەرئەوە ئەمە بێ بێ پشکنینیش بکەین باشە. ناتوانی بڵێی ئەم ئاوە باشترە لەم ئاوە. ئاوەکانیش بەپێی وەجبەیە ئێستا ڕۆژ ڕۆژی وا هەیە دوو جۆر PET بەکارێ لە یەک کارگەیە ناتوانی بڵێن یانی ئەمەیان باشترە یان ئەویان باشترە بەپێی سەعاتە گۆڕێ. زۆر باشە ئەو دیاردانەی کە ڕۆژانە ئێمە هاوڵاتیان بەریەکەوین زۆرینەمان کەمترین جار ئەچین بۆ بازاڕ بۆ کڕینی ئاو لە مارکێتەکانا زیاتر بەردەستمان ئەکەوێت یانی زۆر بەداخەوە زۆر جار ئەچی بۆ زۆربەی مارکێت ئاوی بە شتێکی زۆر سادە تێگا لە دوای هەموو کەلوپەلەکانی ئاوەکەی لە دەرەوە داناوە ئەم ئاوە خۆر لێیە لەوانەیە کارلێکی ئەو خۆرە و ئاوە تێک بات ئێوە وەکو لیژنەکان تا چەند ڕێنمایی ئێن بەو مارکێتانە کە ئاوەکان لە شوێنێکا دابنێن هەم پلەی گەرمێکەی شوێنێکی پارێزراو بێ هەم خۆریشی بەرنەکەوێ چونکە تۆ لەوانەیە ئەو کارتۆنە دوای دە ڕۆژی کە خەڵکێک بێ بیکڕێ لەوانەشە ئەو ڕۆژە خەڵک بیکڕێ دواجار ئەمە ئەبێتە زیان بۆ هاوڵاتیان ئێوە تا چەند چاودێرن بەسەر ئەم بابەتەوە؟ وەکو پێم وتی ئێستا ئێمە ماوەی دوو ساڵ و شتێکە ئێمە خەریکین، بەڕێز قایمقامی سلێمانی ئێمەی ڕاسپاردووە بۆ ئەرکە، ماوەی دوو ساڵ و شتێکە لە ڕێی هەر 38 لیژنەکەی کە لە قایمقامیەتی سلێمانیە ئاگاداری و هۆشیاریمان ناوە بە خاوەن مارکێتەکان و کۆگاکان و چ کارگەکانیش، بەڵام فرۆشیارەکان و هاوڵاتیانیش زیاتر ئەبێ هۆشیاری ئەوەیان هەبێ پابەند نابن پێوەی. ئەڵێ ئێمە ئاو لە کوێ دانێین؟ تۆ دوکانێک کە هەیە و سنوورێکی دیاریکراو هەیە، پێویست ناکە تۆ ئاو، خواردنەوە گازیەکان زۆر زۆر خراپترە لە ئاویش، شەربەت، لە دەرەوەی مارکێتەکە داینێی بڵێی ئەی شوێنم نییە، ئەی لە کوێ داینێم؟ چونکە ئێمە زۆر زۆر ڕووبەرووی ئەوە ئەبینەوە، ئەیەوێ من چارەسەری بۆ بکەم، تۆ سنوورێکی دیاریکراو هەیە، پێویستە لەو سنوورە زیاتر نەبێت، لەناو دوکانەکەشا بێ لەو پلەی گەرمیەی کە مواسفاتی عێراقی دیاری کردووە 25 نابێ زیاتر بێت، لەبەرئەوەی زیان ئەگەیەنێ بە پلاستیکەکە و migration ەکە ئەو ئەو مادانەی کە لە پلاستیکەکە پێکهاتوو لە پێکهاتەی پلاستیکەکەیە migration ەکا بۆ ناو واتا کۆچەکا بۆ ناو شلەکەی ناوی چ شەربەت بێت چ خواردنەوەی گازی بێت چ ئاو بێت کە ئەمەش زیانێکی تەندروستی درێژخایەنمان بۆ ڕاستەوخۆ دیاری نایە وەک ئەوە نیە بڵێی ئاوی بەلوعەکەمان قوڕاوە و تووشی تەسەمومێکمان بکە و ماوەی هەفتەیەک بێ و بڕوات. ئەمە نەخۆشی درێژخایەنمان بۆ دروست دەکا بە تایبەتی لە ئافرەتانیشا هۆڕمۆن تێکەیە. زۆر باشە کاک هێوان قسە لەسەر ئەوە بکەین خۆت باست لێوە کرد وتت ئاوی بەلوعە بە حوکمی ئەوەی کە ئێمە ئاوێکی سازگارمان هەیە ئاوێکی شیرینمان هەیە و باشترینە کە بەکاری بێنین زۆر کات هەیە زۆر ماڵ هەیە بۆ ئاوی بەلوعەکەی چەند فلتەرێکی داناوە یان زۆر کات هەر خۆمان ڕەنگە چەندین جار پەیوەندیمان پێوە کرابێت لەلایەن کۆمپانیاکانەوە باس لەوەکەن کە ئێمە فلتەری تایبەتمان هەیە بە ئاو ئەم بابەتانە ئەمانە بەکار ئەهێنین ئەمانە تا چەند سوودی هەیە گرنگە کە ئێمە ئاوی بەلوعە بەکار بێنین و ئەو فلتەرانەشی لەگەڵا بێت یاخود بەبێ فلتەرەکەش ئاساییە ئێمە بەکاری بێنین چونکە بەر لەوەی کە بگاتە ئێمە خۆی فلتەر کراوە. بەڵێ بەبێ فلتەرەکە ئاساییە لەبەرئەوەی فلتەرانەی کە ئێمە چاودێریمان کردووە و بینیومانە ئەو فلتەرانە لە quality ەکەی دڵنیا نین چونکە تاوەکو پشکنین بۆ هیچ مادەیە نەکەین ئێمە دڵنیا نابینەوە لێی لەبەرئەوەی فلتەرەکە لەوانەیە هەندێ مادەی تیابێ هەڵوەشێ و بچێتە تێکەڵی ئاوەکە بێ تۆ بیخۆیتەوە نەیزانی هەمووشی فلتەرەکان وەکو وتمان لە پلاستیک بەرهەمێنێ مەوادی پۆلیمەراتە مادەیەکی زۆر زۆر خەتەرە. زۆر باشە جا کاک هیوان زۆر کاتێ ئێمە ئەو دەبە پلاستیکیانەی کە باسی لێواکەین هەمیشە قسە لەسەر ئەوە بکەین بڵێین تیشکی خۆر خراپە بۆیان بۆ نمونە دواتر ڕەنگە کارلێک بکا لەگەڵ ئاوەکەیا و زیان بە تەندروستیمان بگەیەنێ هەر ئەو دەبە پلاستیکیە ڕەنگە ئێمە چەند جارێک بەکاری بهێنینەوە بۆ نمونە ئاوی تری تێکەینەوە ئەیخەینە ناو سەلاجە ئەیخەینە ناو freezer ئەیبەستێ دیسان دەریەکەینەوە ئەمانەش بە هەمان شێواز زیانی ئەبێ دواتر بۆ تەندروستی. بە تاکید ئەو دەبانە بە هیچ شێوەی نابێ بەکار بێتەوە چ بۆ دروست کردنی دەبەکە خۆی چ بۆ بۆ جاری کە شلەی تێ بکەیت و هەڵژیرێت و ژیان شەربەتی تێکەی یان هەر شتێکی تر لەبەر چییە؟ لەبەرئەوەی ئەو ئاوانە پێشتر ئەبێ تەعقیم کرێ دەبەکە بەڵام ئەو دەبەیەش عادەتی وایە نابێ. پلەی گەرمی لە سەروو 25 ەوە بێت، چونکە هەندێ پێکهاتەی ناو دەبەکە هەیە خۆی تەبیعەتی پلاستیکەکە وایە هەڵەوەشێ و migration ئەکات کە لە ڕووێکی عەلمیەوە بڵێین کۆچ ئەکاتە ناو ئەو شلەی ناوی کە ئەمەش ئەو مەوادانە زیانی تەندروستی زۆر زۆری هەیە و ناشبێ بیبەستێ بە هیچ شێوەیەک. بۆچی نابێ بیبەستێ؟ لەبەرئەوەی ئاوی ئاو کە ئەیبەستێ قەبارەی زیا ئەکات، تۆش کە هەڵیەگری قەبارەکەی زیا ئەکات، دیواری ناوەوەی دەبە پلاستیکەکە ئەڕوشێنێ و هەڵوەشاندنێک ئەکات و ئەچێتەوە ناو شلەکەی ناوی لە کاتێکا تۆ ئەتەوێ بیخۆیتەوە. زۆر باشە کاک هیوان ئێستا باسی ئەم دەبە پلاستیکانەمان کرد یانی ئەمە زۆر جار هاوڵاتیان دڵنیانە نییە لەوەی کە ئەمە زۆر جار ئاوەکەی بەکار هاتووە ئەمە فڕێ ئەدرێ ئەڵێن ئەمە جارێکی تر کۆکرێتەوە و هەمدیس لە کارگەیا لێرە بەکاریەنن و ئاوی کەی تێکەنەوە ئایا ئەمە ئێوە تا چەند ئاگاداری ئەم بابەتەن؟ ئێمە چەندین جاری کەش هەر لە ڕێی ئەم شاشە بەڕێزەتانەوە هۆشداری ئەوەمان ناوە. بەڕاستی ئەمە کارەساتە، کارەساتێکی ژینگەییمان تووشەبێ لە داهاتوودا، چونکە هەر پلاستیکە و ئەیهێنن و کارگەکان ئەیهێنن و ئەچێتە ناو خاشاکەوە و دوایەوە ئیتر بە recycle یشی ناکەن و ئەچێتە ناو خاشاکەکەوە نازانێ بەڕاستی چی لێیە. کە ئەمە لە هیچ وڵاتێکی دنیایە قبوڵکراو و ڕێپێدراو نییە. لەبەرئەوە بێ و کارگانە ناچار بکرێ یا حکومەت یان لایەنێکی تر recycle ی بکاتەوە. چۆن ئێستا لە وڵاتانی ئەوروپا پارەی دەبەکەشت لێ وەرەگیرێ. کە ئاوێک ناخۆیتەوە پارەی دەبەکەو لێ وەرگیرێ دوایی تۆ توانی بە جیهازێک بیگەڕێنیتەوە. ڕاستە. زۆر باشە. پارەکەشت بۆ گەڕێتەوە. کاک کەیوان ئێستا لە دوکان و مارکێتەکانا ئاوی تایبەت بە مناڵ هەیە بەڵێ. ئەم ئاوە چ جیاوازیەکی هەیە لەگەڵ ئەو ئاوانەی کە کارکەگانی تر یاخود کە خۆمان بەکاری هێنین وەکو گەورەکان؟ ئەو ئاوانەی کە بۆ مناڵ بەکاریە من وەکو خۆم نمونەم لێ وەرگرتووە. فەحسمان کردووە هیچ جیاوازیەکی نیە تەنها لۆگۆیەکە و کارتۆنەکانی جیاوازە. واتە هەمان quality ە و هیچ. هەمان quality ە هەمان پێتی پلاستیکە هەمان شتە. باشە کاک هیوان بۆ بۆ نمونە ئەو ئاوەی کە ئەڵێی ئاوی بەلوعە یان و ئاوەی کە ئاوێکی سەرەکیە و لە بۆریەکانەوە گاتە ماڵەکانمان یان ئەگاتە ئەو مۆڵە گەورانە یان ئەگاتە ئوتێلەکان و باڵەخانە گەورەکان کە تەنکی گەورەیان هەیە لەسەر باڵەخانەکان بەس زۆر کات ئەم ئاوە بە پاکی یەت بەڵام لەسەر ئەو باڵەخانە گەورانە کە چەندین شوقەی تیایە لەبەرئەوەی تەنکیەکە پانەکراوەتەوە ئەو ئاوە لەویایە پیسە بێت ئەمانە تا چەند گرنگە ئەمانە چاودێری هەبێ بەسەریانەوە یاخود تا چەند گرنگە خاوەن کۆمپانیاکان ئاگاداری ئەم بابەتە بن چونکە زۆر جار تۆ لە ڕێی حکومەتەوە ئاوێکی پاکت بۆ نێرێ ئێوە وەکو لیژنەکان پشکنینتان بۆ کردووە ئاوێکی خاوێنە بەڵام دواجار لەوێ سەیرەکەی ئاوێکی ناتەندروست دەڕوات. بەڵێ ئێمە لە ڕێی لیژنەکانمان لیژنەیەکی تایبەتمان هەیە لە قایمقامیەتی سلێمانی سەبارەت بەو مەسەلەیە لیژنەی سیتیەکانە لیژنەی سیتیەکان چاودێری هەموو خزمەتگوزاریەکی سیتیەکان ئەکەن هەر لەم ماوەیەشا لە سیتیەک ئاوەکەیان وەرگرتبوو بەکتریا و ئەتوانی بڵێی کرمیشی تیا بوو لەبەرئەوە ئێمە شوێنەکەمان ڕاگرت و تاوەکو پاکی کاتەوە و بەو شێوەیە هینی نەکا یانی ئێمە چاودێری بەردەوامیان لەسەرە بە تەکید هاوڵاتیانیش ئەبێ خۆیان ساڵانە یان شەش مانگ جارێ چونکە خۆڵبارینی ئەم جەوەی ئێمە زۆر زۆرە چێتەوە ناو تەنکیەکان یان بە شێوەیەک لە شێوەکان بڵێ قەپات نییە شەرت نییە ری ئاوەکە بێ. جاری وا هەیە قەپات نیە تەنکیەکان ئەچێتە ناوی پێویستە پاکردنەوە بەردەوام هەبێت زۆر لە باش ماڵەکانان بەڵێ. زۆر باشە دەست خۆش بێت کاک کەیوان سوپاس بۆ تۆ ئەگەر لە کۆتاییا بابەتێکی گرنگ مابێ هەر لەسەر quality ئەو ئاوەی کە ئێمە ڕۆژانە بەکاری یەنین لەبیرمان کردبێ گفتوگۆی لەسەر کەین ئەتوانی وەکو دوا comment ی خۆت بەڵێ بڵێی. ئێمە وەکو لیژنەکانی قایمقامیەت وا خەریکە وا ماوەی دوو ساڵ و نیوە ئێمە لە پشکنینەکان بەردەوام ئەبین بەڵام هەتا ئێستا ئەم حەدە ئێمە full inspection یانی پشکنینێکی تەواوەتیمان بۆ پێتەکان و ئاوەکەی ناوی لە لە سلێمانی و عێراق دەتوانین بڵێین لە هەرێمی کوردستان و لە عێراق دەست نەکەوتووە لەبەرئەوە دوای جەژن لە پلانمانا هەیە کە بیبەینە دەرەوەی وڵات بۆ یەک وەجبە ئێمە بتوانین پشکنینێک بکەین و هەتا هاوڵاتیان و خۆشمان دڵنیا بین چونکە هەتا ئەم کاتە ئێمە دڵنیا نین لە ئەو پێتەی کە بەکاردێ لەبەرئەوەی سەرچاوەی پێتەکانمان زۆر زۆرە. ئەوانەی کە پلاودەبەکانی لێ دروست دەکرێ مەبەستم ئەوەیە لە لە ئێرانەوەیە لە تورکیاوە لە هندستانەوەیە لە پاکستانەوەیە لە ناوخۆشە هەمانە جا ئەمانە نازانی ئایا recycle ی چەند ڕێژەی چەنی تێکراوە ئایا بزانی ئەو مەوادە قورسانەی کە heavy metal ی پێ ئەڵێن لە پێکهاتەی پلاستیکەکەیا چەنە یان چەند نییە ئایا کۆچەکاتە ناو ئاوەکەوە یان نا بە بە پلەی گەرمی چۆنە؟ بە بە تێپەڕبوونی کات چۆنە؟ ئەمە پێویستی بە research ێکی زۆر هەیە. ئێمە ئێستا لە هەرێمی کوردستان ئەو توانایەمان نییە بەڕاستی. بەڵێ. پێویستە ئێمە لە هەوڵاین. پێویستە ئەم شوێنە بکرێتەوە، کارمەندی تایبەتی بۆ بکرێ، بۆ پەیا بکرێت و کە بتوانین ئێمە لە quality ئاوی دەبەکان بە تایبەتی چ بیپسی بێ یان شەربەتیش بێ کە لە دەبەی پلاستیکایە بۆی بتوانین دڵنیا بینەوە. چونکە بەڕاستی زەرەر و زیانی مادەی پلاستیکی کە ئەچێتە ناو جسمەوە ناڕواتە دەرێ، درێژخایەنە، ناشزانیت کە کە دەردەکەو لێت دروست بوو نازانی هۆکارەکەی چیە بەڕاستی.